تابلو قلم خوێنەرەکانی یەکێکە لە کارەکانم کە بۆ ساڵڕۆژی ڕۆژنامەنووسی کوردی ئەنجام بمداوە. ئەم تابلۆیە هەمووی کۆی تابلۆکە یەک تابلۆیە، بەڵام هەموو ئازارەکانی ڕۆژنامەنووسان، هەموو ڕۆژنامەنووسانی شەهید، هاوکات لەگەڵ ڕۆژنامەنووسانی بریتیشدا لە ساڵی 1985 تاکو ئێستا تێدا کۆبووەتەوە. ئەم تابلۆیە تەعبیر لە دوو شتەکە. یەکەم تەعبیر لە بەردەوامبوونەکە لە کاری ڕۆژنامەنووسی لە هەمان کاتیشدا، وەکو وەفایەک بۆ ڕۆژنامەنووسان و داگیرساندنی مۆمی وەفا بۆ ڕۆژنامەنووسانە. انجام دانی کومەڵێک چالاکی لەوانە یەکێک لە چالاکان ڕێزلێنانە لە کۆمەڵێک ڕۆژنامەنووس و هەروەها کردنەوەی دانان چەندین وێنەی ڕۆژنامەنووسی ڕۆژنامەکان کە هی ئەو کات وێنە جیراوە و دانراون پیشان دەدرێن لەگەڵ پیشاندانی چەندین کتێبی ڕۆژنامەنووسی بۆ ڕۆژنامەنووسان و بۆ قوتابیانیش.